وەڵی پیرۆزبایی ڕۆژی کرێکارانیان لێ دەکەم، دەستخۆشیان لێ دەکەم کە هەمووی بەدەست و وینی خۆیان کار دەکەن. کارەکانیان قورسە و بەزنا وەکو بەپێی ئیشەکەی خۆیان و ماندی بوون و ئەو ناوەڵە. یعنی ئەو موچە و پاداشتەی وەرگرتن ناوەڵا. بەقەد ئەو کارەی ناوەڵا کە زۆر ماندوون و لە چاوەشەوە هیچ ناوەڵا موچەکی وایان نییە و ژنە دوو ئەرچی لەسەرە، ئەرچی مارشی لەسەرە و ئەگەر کار بکە ئەرچی کارەکەشی لەسەرە، یعنی ئافرەت دەبێتە دوو ئەرک وەک ئی پیاوەکەی نییە. بەڵێ ئی ئافرەتەکان ڕاستە وایە، ئیشی ئافرەت پوختە لە ئیشی پیاوان. جاری واشەیە پیاوەکان ئیشیان پوختە، بەس وەڵا هەر ئیشی ئافرەتەکان پوختترە لە ئیشی پیاوەکان. وەڵا ئینجا حەز دەکەم هەموو کار و ئیشی خۆیان هەبێ و منەتیان بە ئیشی پیاو نەبێ، ئیشی خۆیان چنگ کەوێ هەموو کات. یەکی ئایار ڕۆژی جەژنی جیهانی کرێکارانە، لێرەوە پیرۆزبایی خۆم بە سەرجەم کرێکارانی هەموو جیهان دەگەیەنم، بە تایبەتیش کرێکارانی کوردستان. دیارە کرێکاران ئەو چینە زەحمەتکێشەن کە زەحمەت دەکێشن لە پێناوی ئەوەی کە ژیانی کۆمەڵگەی ئێمە گۆڕانکاری تێدا دروست بکەن، ئەو ژیانە زەحمەتەیان لە پێناوی باشترکردنی کۆمەڵگە بە گشتیە. ژیانی کرێکاران بە تایبەتی ژنانی کرێکار زۆر زەحمەتترە، ڕەنگە زۆر جار زۆر جار هەر خۆی ڕۆژی جیهانی کرێکارانیش لەوە دروست بووە کە جیاوازییەک هەبووە لەوەی کە بۆ نموونە ژنان لەگەڵ ئەوەی کە کاتی کارکردنیان وەکو یەک بووە، بەڵام پێیان وابوو پێویستە کەمتر مووچەیان پێ بدرێ، کەمتر ئەو لە بری کارە کە پارەکەیان پێ دەدرێ کەمتر بێت. بۆیە ئەم جیاوازییە لە دێر زەمانەوە هەبووە، لە جیهاندا هەبووە، بەڵام پێویستە ئێمە هەوڵ بدەین بنبڕ بکرێت، چونکە توانا و تاقەی ژن هیچی کەمتر نییە لە پیاو. لە هەمان کاتیشدا دەبێ ئێمە ئەوە بزانین کە جەستەی ژن ناسکترە، ڕەنگە زۆر جار ماندووبوونی زیاتر پێوە دیار بێت، لەگەڵ ئەوەی کە توانا عەقڵییەکانی کەمتر نییە، بەڵام زۆر جاریش تووشی زەحمەتی دیکەش دەبینەوە، بەداخەوە زەحمەتی سەربار، بە تایبەتی ڕەنگە تووشی تەحەڕوشی سێکسی و ئەمانە ببنەوە لە شوێنی کارەکانیان، لەوانەیە وەکو سوکایەتییەک سەیری ئەو ژنانە بکرێت کە لە هەندێ شوێن کار دەکرێن، کارکردن شانازییە بۆ ژن یان پیاو، بۆیە پێویستە هەموو تاکەکانی ناو کۆمەڵگە لەوە تێبگا هیچ جیاوازییەک نییە بۆ ژن یان پیاو کە کار بکا، چونکە هەر کەسێک کە ئەم کارە دەکا لە پێناوی بژێوی ژیانیەتی و جێگەی شانازییە. سپاست دەکەم. من هیواخوازم بە تایبەت کە ئەمڕۆ بەم بۆنەیەوە قسە دەکەین، ئێمە لە کوردستاندا هەوڵ بدەین کۆمەڵە یاسای تایبەت دابنرێی تاوەکو ژیانی ژیانی کرێکاران بەرەو باشتر بەرین، هەم لە ڕووی کاتی کارکردن، هەم لە ڕووی مووچەکانیان، هەم لە ڕووی خانەنشینی بۆیان، هەم لە ڕووی ئەو دەستەبەری کۆمەڵایەتیە، بیمەی تەندروستی، بیمەی کۆمەڵایەتی، کۆمەڵێ شت هەیە بۆ کرێکارانی ئێمە پێویستە دابین بکرێ. بەداخەوە ئێمە دەبینین زۆر جار کرێکارێک لە کاتی کارکردن تووشی حەدەسێک دەبێ و گیانی لەدەست دەدا، خێزانەکەی تووشی نەهامەتی دەبێ. پێویستە ئەم شتانە دروست بکرێ، بە یاسا جێگیر بکرێ تاوەکو کرێکارانی ئێمە لە ئایندەدا لە ژیانێکی باشتر بژین.